بەخشراوێک کە بە شێوەیەکی نامۆ لە سلێمانی لەسەر شەقام دەمایەوە، تیمەکانی لێ ئاگەدار کرایەوە و لە ڕێگەی 964 ەوە گواسترایەوە بۆ ماڵی ئارام. لە لایەکی تریشەوە لە هەولێر بە ناوی بانگی سوورەوە ویستراوە فێڵ لە خانەوادەیە بکرێت و ئێستا بە دوای ئەو کەسانەدا دەگەڕێن. ئەمانە چەند هەواڵێکی دیکەم بۆ لەناوە. سڵاوتان لێبێت. ئەم بەیانیە 964 دیمەنی کەسێکی بڵاوکردەوە کە لە بەردەم شوقەکانی کارێزە وشک لە سلێمانی کەوتبوو. بە شێوەیەک جلوبەرگی لەبەر نەبوو، وا دەردەکەوت باری دەروونیشی تەواو نەبێ. ئەوە جگە لەوەی لەشی ئاوسا بوو. پەیامنێری 964 لە ڕێگەی سەرچاوەکانییەوە لە بابەتەکە ئاگادار کرا و هەر زوو چووە شوێنەکە. دوو هاووڵاتی لە دانیشتوانی ئەو شوقانە بۆ 964 قسەیان کرد و داوایان کرد ژیانی ئەو کەسە ڕزگار بکرێت. ئەوان وتیان لێرە فڕێ دراوە و لە ڕووی دەروونییەوە کەسێکی ئاسایی نییە. هێشتا ڕوون نییە دۆخی تەندروستی و هۆکاری دۆزینەوەی لەو شوێنەدا بۆچی دەگەڕێتەوە، بەڵام ئۆتۆمبێلەکانی فریاکەوتن هاتن و سامان نادر، بەرپرسی فریاکەوتنی خێرای سلێمانی بە 964 ی وت، چەند ڕۆژێک دەیبەن بۆ ماڵی ئارام و چارەسەری پێویستی پزیشکیی بۆ دەکەن، ئەگەر باش بوویەوە دەیگەڕێننەوە بۆ لای کەسوکاری. لە گەڕەکی تەیراوەی هەولێر چەند کەسێک بە ناوی مانگی سوورەوە پەیوەندییان بە هاوڵاتییەکی کرێچیوە کردووە و پێیان وتووە خانووت بۆ دەکڕین تۆ ئەرک بکێشە کۆدی دوو کارتی 200 دۆلاریمان بۆ بنێرە خەمی هیچی ترت نەبێ. ئەمڕۆ یەکشەممە کوڕە گەورەی ئەو ماڵە قسەی بۆ 964 کرد و وتی ئەو کەسانە چەند پرسیارێکیان لە دایکم کردووە لەسەر ناو و ژمارەی خێزان دواتر داوای ڕەقەم موبایلی باوکمیان کردووە و هەر دوێنێ بۆ ئەو پرسیارانە چوار جار تەلەفۆنیان کردووە. دواتر بۆمان دەرکەوتووە ویستویانە فریومان بدەن. ئارام خۆشناو لە ڕاگەیاندنی مانگی سووری هەولێر بە 964 ی وت، چەند جارێکی دیکەش شتی وا ڕووی داوە. داوای کرد 964 بابەتەکە بڵاو بکاتەوە و هێڵی گەرمی پۆلیسی هەولێریش بە پەیامنێرمانی وتووە ئەو خێزانە بچن سکاڵا تۆمار بکەن تا ڕێکاری یاسایی دەست پێ بکەن. بۆ ئەوەی ئیتر منەتیان بە پردە کۆنەکە نەمێنێ، 600 ملیۆن دینار خەرج دەکرێ و پردێک لەسەر دیزاینی فەڕەنسی لە شوێنی پردە داڕووخاوەکەی زارگەلی بناغە دەکرێت. مانگێک پێش ئێستا بارهەڵگرێک کە ئاسنی هەڵگرتبوو لە کاتی تێپەڕین بەسەر پردی زارگەلی بارەکەی کەوت. هەر پردەکەی نەڕووخاند، بەڵکو ڕێگەی چوون و هاتنی لە گەلی عەلی بەگ ڕووەو خەلیفان داخست. خوسرە سادق، بەڕێوەبەری ڕێگاوبانی سۆران بە 964 ی وت، کۆمپانیایەکی کەرتی تایبەت دەستی بەکار کردووە بۆ گۆڕینی پردەکە و بە کەمتر لە سێ مانگ پردێکی تر دروست دەکرێتەوە. کارەکەش زیاتر لە 600 ملیۆنی پێویستە و حکوومەت بۆی دابین دەکات. ترێکەی پشدەر نا سەرەتای باش بوو نە کۆتایەکەی، ئەوەتا بەهۆی بەفرەکەی بەهار و زیادبوونی ڕێژەی ئاژەڵی بەراز بەرهەمی ترێی ئەمساڵی جوتیارانی ئەو دەڤەرە و گوندی بێگەڵاس بە ڕێژەی 70% کەمی کردووە، تەنیا ڕەز و باغی ئەو جوتیارانە نەبێ کەوتوونەتە ناوچە سارد و کوێستانەکانەوە بڕێک بەرهەمیان هەیە بەهۆی ئەوەی درەختەکان درەنگتر چرۆیان کردووە و شین بوون بەراورد بە گەرمەسێرەکان. محەمەد جەعفەر، جوتیارە لە گوندی بێگەڵاس بە 964 ی وت، لە سەرەتای بەهاردا کاتێک میوەکانمان چرۆیان کردبوو نزیکەی 15 سانتیمەتر بەفر باری. زۆرینەی درەختەکان سەرما لێیداون. ئەمساڵ تەنیا لە ناوچە کوێستانەکان بەرهەمی ترێ هەیە و لە ناوچە گەرمەسێرەکان کیلۆیەک ترێ دەست ناکەوێت. ئەوەشی هەبوو بەراز خواردی و جوتیاران بێ بەرهەم بوون. سەرنجتان ڕادەکێشم بۆ هەواڵێکی تر کە لەسەر بێئاویەوە دیسانەوە لە سلێمانی ماوەی دە ڕۆژە چەند گەڕەکێک لە سلێمانی ئاویان بۆ نەڕۆیشتووە خەڵکی ئەو گەڕەکانە بە تەواوەتی پەرێشان بوون هەریەک لە گەڕەکانی کانیبا شاری سپی گوڵەباخ و کۆمپانیای نەوزاد و چەند شوێنێکی تریش لەو دەوروبەرە ئاویان نییە دە ڕۆژە دانیشتوویەکی یەکێ لەو گەڕەکانە بە 964 ی وت وەڵا ئاوی خواردنەوەشمان نەماوە بە دەبەی بەڕات ئاو دەکڕین بۆ خواردنەوە ئەوە ئاوی تر کە بەکاری بێنین بۆ خۆشتن و حاجات و پێویستی ماڵەوە هەر دەست ناکەوێت. لەبارەی حاڵ و گوزەرانی ئەو بێ ئاویەوە نەسرین محەمەد کە یەکێکە لەو دانیشتوانی و گەڕەکانە دەڵێت کەس ئاورمان لێ ناداتەوە دە دانە ڕۆژە ئێمە بێ ئاوین بەڵام هیچ ئەمەلێک نییە کە ئێستا ئاومان بۆ بێتەوە. لە لایەکی ترەوە بەڕێوەبەری ئاوی سلێمانی دەڵێت نازانین دە ڕۆژە ئاو نەدراوە بەڵام ئەوە دەزانین کە ماوەی هەفتەیەکە بەهۆی کێشەیەک و کارکردن لە هێڵی دووی سلێمانی دوکان دەزانین ئەو گەڕەکانە ئاویان بۆ نەڕۆیشتووە بەڵام نازانین گەیشتبێتە دە ڕۆژ هەوڵ دەدەین لە ئەمڕۆوە کێشەکە چارەسەر بکرێت و ئاو بۆ ئەو گەڕەکانە بچێت بەڵام دیسانەوە. بەهۆی فراوانی ئەو گەڕەکانەوە ئەگەر ئاویش ئەمڕۆ چاک بێتەوە دوو ڕۆژەوێت تا تەواوی ئەو گەڕەکانە ئاویان پێ بگات و ڕزگاریان بێت لەو بێ ئاوێ. ماوەڵەکانی ئەمڕۆ بوو کاتێکی شاد بۆ هەموو لایەک.